سڵاوی کامەران حاجی عومەر و تیمی باسی ڕۆژتان لێبێت، ئەمجارە بەدواداچوون لەسەر کەیسێکی هەستیار دەکەین، قۆڵبڕینی خەڵکانێک کە یانی بەڕاستی جێگای سەرسوڕمانە، جێگای پرسیارە کەسێک لەژێر ناونیشانی دکتۆر، دکتۆرێکی ناسراو لەسەر ئاستی هەولێر، لەسەر ئاستی کوردستان ناسراو، بەڵام وەکو قوربانییەکان دەڵێن کەسێکی قۆڵبڕ فێڵی لێ کردووین بە دەیان هەزار یۆرۆ، دۆلاریش نا، ئەو حەزی لە یۆرۆیە، دەیان هەزار یۆرۆی لە خەڵک وەرگرتووە بە ناوی جۆربەجۆر، خەڵکێک لە سلێمانی، لە هەڵەبجە، لە هەولێر بۆتە قوربانی ئەو دکتۆرە، لە ژێر ناونیشانی کۆمپانیایەک قۆڵی خەڵکی بڕیوە، قۆڵی قوتابی بڕیوە، کارمەندی تەندروستی بڕیوە، دکتۆری هاوکاری خۆی لەگەڵ خێزانەکەی بڕیوە. هاتوونەتە بەردەم دادگا، چەندین کەیسی جۆربەجۆر لەم دادگایەیە، ئەوان دەیانەوێت کێشەکەیان بۆ ڕای گشتی یەکلایی بکەنەوە، چونکە وەکو خۆیان دەڵێن بێ ئومێد بوونە لە دادگاکان، دەیانەوێت بۆ ڕای گشتی و بۆ بەرپرسان لەم وڵاتە کێشەکەیان بخەنە ڕوو. ماوەیەکی زۆرە یانی ئێوە پەیوەندی بە ئێمە دەکەن دەڵێن کاکە چەندین کەس بە دەیان کەس پارەی داوەتە کۆمپانیایەکی وەهمی کەسێک لە ژێر ناونیشانی دکتۆر کە پیشەکەی دکتۆرە لە نەخۆشخانەیەکی گەورەی هەولێر کار دەکات پارەی لە ئێوە خواردووە چۆن ئەو قەزیەیە؟ سڵاو لێ بێ کاک کامەران گیان سپاس. بەخێر بێ یاخوا سپاس دەکەم بەدەمانەوە هاتی بەڕاستی کۆمپانیایەکی وەهمی کە لە دوانزەی شەشی 2017 من بەشداری ئەم کۆمپانیایەم کرد بەڵێ. بە ناوی ئەوەی کە بە حساب من کە کارمەندی تەندروستیم بمنێرێ بۆ ئەڵمانیا لەوێ ئیشم بۆ بدۆزێتەوە باشە بە ناوی سەرەتا عەقدی عەمەل و فێڵەکە ئەوە بووە بەڵێ. و خۆت باسی لێوە دەکەی دەرفەتی کارت بۆ لە ئەڵمانیا بەڵێ بدۆزی بیزەبت. لە ئەڵمانیا بەڵێ بەڵێ لە ئەڵمانیا من کاتێک کە خۆم کە تەخەڕوجم کرد بە حەق بە حەقەت لەم وڵاتە هیچ هەلی کارێک نییە شتێکی وا بخرێتە بەردەستی هەر کەسێکەوە بە حەقەت شتێکی وا ئەکات یعنی هەوڵی بۆ ئەیات منیش بەدواداچوونم بۆ کرد کە ئەو کۆمپانیایە لقی هەیە لە شتوتگارت بەدواداچوونت بەڵێ کرد؟ بەدواداچوونم بۆ کرد ئەوە نییە من پارەکەم یەکسەر یابێت باشە پارەکەم کەوایە وەهمی نییە کۆمپانیاکە کۆمپانیاکە لە لقی هەیە بەڵام لقی لە لوبنانیش هەیە لە لوبنان خەڵکێکی زۆر زۆریان ناردووە بەڵام چی بکەم کە لێرە دکتۆرێک بە ناوی ئەو کۆمپانیایەوە ئایا شەهادەی هەیە؟ ناوەکەی بەکار هێناوە؟ بەڵێ ناوەکەی بەکار هێناوە. ناوی کۆمپانیەکەی ناوی بەکار کۆمپانیاکەی یانی لە بەکار هێناوە. ئەسڵدا سەر بە کۆمپانیاکە نەبووە. نازانم وەکو سەر بەڵام ناوی دکتۆرەکانی هەموو داناوە کە لەو کۆمپانیایە باشە ئیش ئەکەن. باشە لەو چەند کۆمپانیا پارەی لە تۆ وەگرت؟ من 2750 یۆرۆم ماوە باشە. بە قیستی یەکەم یانی قیسەکانی کەش هەبوون ئەبوایە بممایە یانی چی بە تەقریبەن تو گۆت چی بە تو گۆ گۆتی کاکە وتی من من لە دەنێرمە ئەڵ ماوەی هەشت مانگە ئەتنێرم بۆ ئەوێ هەلی کارێ بۆ دابین ئەکەم شوێنی مانەوە نزیکەی 4000 یۆرۆ هەموو مانگێک وەرگری یانی کۆمەڵێک قسەی وا یانی کۆمەڵێک فێڵی وا لێ ئەکا دەو کەسە یانی یەکسەر قەناعەتێ پێ باشە ئەکا. بۆ باوڕت کرد کاکە تۆ کەسێکی خوێنەواری ئا. دەڵێ search م کردووە لەسەر کۆمپانیاکە چۆن تۆ ئەو فریو دەدرێی؟ ئەو کۆمپانیایە تازە بوو لێرە یانی لە لوبنان من سێرم search م بۆ کرد باشە خەڵکی بردبوو من من وەم زانی وەکو ئەو کۆم یانی هەمان کەسن هەمان گروپن. بەڕێوبەرە بەڵێ هەمان گروپە بەس وا دەرنەچوو؟ بەڵێ وا دەرنەچوو لە لەبەرئەوەی کوردستان من من مۆڵەتی پێ پێ دەڵێم دراوە ئەوەندەی ئێوە کەیستان لە دادگایە؟ خەڵکێکی زۆر زۆر قۆڵی بڕدراوە یانی لەم چەند کەس چەند کۆمپانیایە کەس؟ من خۆم وەکو کارمەندی تەندروستی نزیکەی بۆ سە کەس زیاترە یانی من ئاگادارم لەوە یانی بەس سەد وەکو کەس من وەکو بۆتە نوێنەری قوربانی. وەکو نوێنەری کارمەندی تەندروستی هاتووم ئاها. باقەت ئەوانەی کە زۆر ئاگادار هەموویان نەبوون کارمەندی هەموویان تەندروستن؟ شکاتیان لێ کردووە بەڵام سکاڵا مەحکەم تۆمار کراوە؟ سکاڵا تۆمار کراوە هەموویان بێبەریشە کارمەندی لە تەندروستین؟ دادگا بەڵێ هەموویان کارمەند تەندروستین؟ بەڵێ هەموویان یانی کارمەندی دکتۆری تەندروستین تێدا نییە؟ دکتۆری تایە قوتابی تایە بگرە نەخۆشیش کە بە حساب یەکێک نەخۆشی هەبێ بینێرێ بۆ ئەڵمانیا بۆ چارەسەر باشە ئا تۆ باشە تۆ وەسلێکت پێیە بەڵێ. چەند پارەت داوە؟ کاک کامەران گیان ئێمە 3070 یۆرۆمان یاوە. خەڵک چێن دەرێی تۆ؟ خەڵکی کەلارم ئێمە لە لە کەلار کەلارەوە هاتووی هاتووین ئەتوو بەڵێ. خەڵک چێن دەرێ بووی؟ من خەڵکی خەڵکی سلێمانی. چەمچەماڵ. لە سلێمانی هاتووی؟ بەڵێ ئێستا لە سلێمانی. ئێستا لە کاک سلێمانی کامەران تۆ گیان لە کەلارەوە من لە هاتووی کەلارەوە باشە. هاتووین ئەم برادەرانە لە کەلارەوە هاتوون ئێمە هەر خۆمان نین چەند باشە. کەسێکیشمان لەگەڵایە بەداخەوە هەنێکیان ناتوانن لەبەر چاوی کامێراکان دەربچن لەبەر ئەوە لە ماڵەوە تووشی پارەیان کێشەن. تووشی کێشە بن پارەیان قەرز کردووە چەند هەمووی پارەت کوڕی داوە فەقیری تۆ ئەم چەند؟ وڵاتەیە 3000 3070 یۆرۆمان یاوە باشە ئەمە ئەوە ئەمە وەسڵەکەمە وەسڵی پارەکەیە کە من بە ناوی ناوی خۆشیەتی دکتۆر دکتۆرەکە کۆییە. باشە من ناوی دکتۆرەکە دەستی خۆمی لەسەر دادەنێم بەڵام ئەمە وەسڵی پارەکەیە دکتۆرێک وەکو خۆیان دەڵێن وەسڵێک بەس یۆرۆی وەردەگرت؟ بەس یۆرۆی وەردەگرت. بۆ ئەی دۆلار؟ ئەی وت یۆرۆی 500 500 ەکەشی وەرناگرم ئەوەی کە تەزویری تیایە ئەبێ بە سەدی بۆم بێنن. باشە بەڵێ وای پێ وتین. باشە چی بە تو گوت؟ چۆن ئەو پارەیەت وای دایە؟ پێ چۆن؟ گوتین کاک کامەران گیان گوتی لە ماوەی نۆ مانگا من فرسەی عەمەل و فیزەتان بۆ وەردەگرم باشە. بەڵام ئێمە تەواوی حقوقەکانی خۆمان بەرامبەر بە کۆمپانیاکە جێبەجێ کرد ئەو چوو لە نیوەی لە دوای دوو ساڵ بەندێکی تازەی هێنا بۆ ئەوەی کەس نەتوانێت بچێت ئەم کابرایە یاری بە کاتەکە لەگەڵ بەشداربووەکانە تۆ خەریکی من ئەوە ئێستا کاک کامەران ئەوە وەسی پارەکەمە لە نۆی پێنجی 2017ەوە لە حەڤدەوە پارە لە 2017 پارەمان یاوە چ دەڵێ ئێستاکە یاری کاتمان ئەسڵەن نە جوابی موبایلمان نەداتەوە نە تەلەفۆنمان هەڵدەگرێت پارەکەی وەرگرتووە پارەکەی وەرگرتووە و ڕۆیشتووە پارەکەی ڕۆیشتووە خۆی نایەت سکاڵا لە دادگا ئەمە دادگایە کاکە ئەمە لێرە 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 وەکو دادوەران باسی لێوە دەکەن مافی کەس ناخورێت لێرە سەروەری یاسا هەیە دادگا چی کرد بۆ بەداخەوە ئێوە؟ کاک کامەران گیان ئێمەش ئەوەمان پێ حەیفە کە لە ناوجەرگەی هەولێرە کۆمپانیایەکی وا قۆڵی زیاتر لە سەد کەسی بڕی بێت ئەو هەموو پارەی خواردبێت و بێ منەتیشە تاوەکو ئێستا کاری خۆی ئەکات هەر کراوەیە؟ کار کراوەیە کاری خۆی ئەکات خوێندکاران خوێندکار وەرەگرێ پەرستار وەرەگرێ یانی لە قۆڵ بڕین لە بەردەوامە قۆڵ بڕین بەردەوامە باشە ئێمە باشە ئەومان پێ ئەومان ئەومان لا ناخۆشە ئەم کۆمپانیایە تاوەکو ئێستا بەردەوامە پێویستە لایەنە پەیوەندیدارەکان بچن بە هانای ئەو گەنجانەوە کە تازە باش بەشداریان باشە کردووە. کاکی برا یعنی کۆمپانیایە خۆتان دەڵێن لقی هەبووە لە لبنان لە دەرەوە کەس یعنی زیاتر لە سەد کەس پارەی داوەتێ وەکو جێبیست بوومە یعنی دەڵێن کابرا عقدی لەگەڵ ئێوە کردووە گرێبەستی کردووە یعنی ئێوە خۆتان کارمەندی تەندروستین خوێندەواریتان هەیە قوتابیتان تێدایە دکتۆر دکتۆر لەنێو لەنێو ئەو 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 خەڵکەدایە بۆتە قوربانی یعنی چۆن پێتان نەزانیە کە ئەمە فێڵتان لێ دەکا ئەگەر فێڵکەر بێ ئەو کەسە؟ گرێبەستێکی پێ ئیمزا کردینە کە لەگەڵ ناوەڕۆکەیە هیچ هیچ وا نەبووە ئێ بۆ ئیمزات دەکرد؟ کۆمەڵێ قسەی قسەی بۆ کردوینە پێشتر کە وا نەبووە لە چی بوو قسەکە چی بوو؟ ئەڵێ ئەتان من بۆ ئەڵمانیا گرێبەستی کارتان بۆ وەکەم بە ماوەی هەشت مانگ بەس نەیگۆ شەرت و مەرجەکە چییە؟ مەرجەکە وتی دوو ئاستی زمانی ئەڵمانی بخوێنن خوێندت تۆ؟ شەهادەکەشم وەرگرت خوێندیشم. شادەی ئەڵمانیت خوێند؟ شەهادەی ئەڵمانیشم یانی دوو کۆرست وەرگرتووە؟ دوو کۆرس چوار کۆرسم خوێند بەڵام شەهادەی دوان پێویست بوو وەرت گرت پاشان گوتت کاکە فەرموو ئەوە زمانی ئەڵمانیش ئەوە ئەوەی تۆ داوات لەمە کردووە کردوومە پێ چی گوت؟ هیچ کەموکوڕیەکمان نەبوو ئەوانەمان هەمووی کردووە لە کۆتاییە هیچ شتێکی بۆ نەکردین نەیکرد هیچ شتێکی ئێستا دەڵێن ناخوا جوابی تەلەفۆنیشمان ناداتەوە باشە چەند پارەت دا تۆ؟ نزیک 3000 یۆرۆ 3000 یۆرۆ تۆ چەند پارەت داوە؟ 3070 یۆرۆ ئەتو کارمەند تەندروستی؟ بەڵێ من وەکو کارمەند تەندروستی هاتم خەڵک چێن دەرێی تۆ؟ کەلار باشە دکتۆرەکەت دەناسی؟ بە بەس بە ناو بیستومە باشە چۆن قەناعەتت پێی دروست کرد؟ بەپێی ئەو شتانەی کە پێی وتین بەدەم و کە دواییش وا نەبوو بەڵام لە هەمووی خراپتر ئێمە شکاتمان کردووە لە مەحکەمە ئەو پاڵپشت نازم شتێکی هەیە لێرە پشت بە دادوەرێکی بەڕێز ئەڵێ بێباکە لە ئیشەکانی ئەڵێ بڕۆن شکات بکەن هەشتم فێڵەکەی بە قانونی کردووە و کەسێکیش لە پشتتی بەڵێ ئەڵێ بڕۆن بێباک بڕۆن پارەی خۆتان وەرگنەوە بڕۆم ئەوە ئێوە ئەو مەحکەمە چی لات لە مەحکەمە؟ مەحکەمە تەحویلی مەحکەمەی مەدەنی کرد. ساڵە ئێمە تەقریبەن پانزە بە یەکەوە شکاتمان کرد دوو ساڵە هەر نەماوە نازانین چی لێهاتووە. باشە چیتان دەوێت ئێستا چیتان دەوێت کاکە ئێوە؟ وەڵاهی ئێمە ئەمانەوێ کۆمپانیایە ڕابگیرێ یانی بەڕاستی ئەو کۆمپانیای ئێستەش پارە لە خەڵک وەرەگرێت لەم کاتەیا لەم خەڵکەی قەرزی کردووە. ڕاگرتنەکەی کێشەکەتان چارەسەر دەکا؟ وەڵاهی کاک کامەران نا ڕاگرتنەکەی بەڵێ کێش بەشێ لە کێشەکانمان چارەسەرەکا بەڵام ئەوەیە کە ئەم دکتۆرە بەناو دکتۆرە بێت پارەکەی ئەم قوتابیانە بداتەوە تاوەکو ئێستا تەنازول ناکا کە بڵێ ئەو پارەیەشم بردووە کە بێمە بەوە سڵامە کەم بۆ سیژلامانە حاکم کەیسەکەمانی پشتگوێ خستووە. برادەرانەی کە کارمەندی تەندروستین بەشێک لە ئافرەتانیش بوونەتە قوربانی کە ئەوانش هەندێکیان کارمەندی تەندروستین هەندێکیان قوتابین یعنی قوتابین پاش چەندین ساڵ ماندوو بوون ئەوانەی کارمەندی تەندروستین معاشیان لەسەر یەک داناوە بۆ ئەوەی ژیانێک دروست بکەن ئەوانیش بوونەتە قوربانی با چیڕۆکی ئەوانیش گوێبیست ببین. با لە تۆوە دەست پێ بکەین چیرۆکی تۆ چۆنە چۆن فێڵت لێکراوە؟ من یەکەم جار ڕێکلام بینی لە ئینستاگرامە بینیم زۆربەی کاتەکان سپۆنسەر بۆ خۆی پەیدا دەکا و ڕێکلام پیا دەکا وەی حاصل کە چون ساڵی 2019 بوو ئەم کۆمپانیا وەهمیە لە شاری هەولێر کۆمپانیای ئارامکۆ کە بەڕێوبەرەکەی دکتۆر. چووم بۆ ئەوێ گوتم گوتی چەند جۆرێک ڤیزەمان هەیە هەندێکیان ئەوانەی کە پێویستیان بە هەلی کارە لە دەرەوەی وڵات. تەندروستی؟ نەخێر من قوتابیم. مەبەستت ماستەر و شت بووی؟ نا من لێرکانە زانکۆشم تەواو کردبوو بەس چونکی بەوەی کە حەزم هەر لە خوێندن بوو تموحی خوێندنم هەبوو تموحێکی زۆر زیاتری پێدام وتی دەتنێرم بۆ ئەو بەشێک کە خۆت دەتەوێ یانی بەو مەعەدەلەی کە لە کوردستان 74م بەدەست هێنابوو وتی لە ئەڵمانیا تۆ مهندس معماری وەرت دەگرێ بۆ ئەو مەبەستە گوتی چەند ڤیزەیەکمان هەیە جۆرێکیان بۆ خوێندە جۆرێکیان بۆ ئەو کەسانەیە کە پێویستیان بە هەلی کارە هەمانە بۆ نەخۆشە و گوتی بۆ ئەوانەی کە بۆ قوتابیە دوو جۆرە ڤیزەمان هەیە یەکێکیان VIP ە کە زیاتر لە 6000 یۆرۆ دەدەیت تۆ لە ماوەی سێ مانگ لەناو ئەڵمانیای و جۆرێکی خۆی قسەی لەگەڵ کرد بەڵێ جەماعەت و خۆی و کارمەندەکانی چەند پارەیان لێ وەرگرتی؟ 6000 یۆرۆم زیاتر لەو پیاوە داوە. ئێستا کۆمپانیاکە بە ناوی وەکو دەگوترێت بە ناوی خۆی ماوە؟ زۆربەی کات کۆمپانیا ناوەکانی دەگۆڕێ بەس ئەتا لە کەیسی دادگا بباتەوە چونکە کە دادگا پرسیاری لێ دەکا دەڵێ من بەڕێوەبەری ئەو کۆمپانیایە نەماوم یان پێشتر کارم تێکردووە ئێستا کە من 2019 م ئەوانە لە 2016 و 17 وە ئەو قوڕبەسەریان بەسەر هاتووە بەس تاوەکو ئێستا ئەوانەی کە محامیشیان گرتووە لەو هیچ کەیسەکە چەند کەس وەکو نایانبردیتەوە تۆ بوویتە قوربانی؟ زۆر زۆر یعنی بە سەدان کەس بە یەکێکیان لە بەغدان لە سلێمانی یعنی لە هەموو شارەکان بە حسابەت ئەوەی باشە کە تۆ داوای چی دەکەی ئێستا؟ من ئێستا ئەوەی لام سەیرە بەپێی یاسا ئەگەر لە دوو کەس لە سێ کەس زیاتر شکات لە کەسێ بکەن دەبی کە دادگا کەسەکە بانگ بکات ئێمە لە سەد کەس زیاتر کە کەیسمان چۆتە بەردەم دادگاوە دادگا بۆ جارێک یەک پرسیاری لە ئێمە نەکرد باشە سەبەب چیە ئەو هەم کەسە شکایەت لەو پیاوە دەکاتن دادگا یەکسەر کەیسەکە دادەخا بۆ سبەینێ لە بنکە وەڵاممان بۆ دێ دەڵێ وەڵا کەیسەکەتان ئیلغا بوو. کەوایە بێ هیوا بوون ئێستا. ئاکید بێ هیوا بن بەڵام دەزانی هەر بۆ بەردەوام. ئێرە کە بەردەم دادگای یانی ئەو شوێنەیە کە حەق و ناحەقی لێ جیا دەکرێتەوە بەڵام ئەو پیاوە بەدەوی خۆی دەڵێ یاسا من ناگرێتەوە قانون من نامگرێتەوە یانی چ شتێک وای لەو پیاوە فێڵەکەی بە یاسا کردووە بالضبط فێڵەکەی بە یاسا من دەمەوێت شتێک باس بکەم ئێمە هەموو جار کە قسە لەسەر کەسێک دەکەین فێڵ لە خەڵکێک بکە یعنی ماوەیەک بەر لە ئێستا کەسێک سکاڵای هەبوو لە نێو دادگای هەولێر باسی پارێزەرێکی کرد کە فێڵی لێ کردووە ئێمە ڕێز لە پیشەی هەموو کەسێک دەگرین پیشەکان لای ئێمە پیرۆزن دکتۆرەکان پارێزەرەکان هەموو کەسوکاری ئێمەن کەسوکاری ئێمە دکتۆر و پارێزەرن بەڵام ئێمە بەرگری لە مافی خەڵکێک دەکەین کە ناوی پیشەکە سوک دەکرێت لەلایەن هەندێک کەسی نەفس نزمەوە کەسێک بە ناوی دکتۆر فێڵ لە خەڵکێک دەکات دکتۆر بوو وانییە؟ بەڵێ دکتۆر لە نەخۆشخانەش دەوامی دەکات. لە نەخۆشخانەی حکومیش دەوام دەکا خۆی لە قانون ئەگەر بێت ئەمە هەندە لە قانون شارەزا نینە بەڵام نەبووە کە دکتۆرێک یان هەر یەکێک لە حکومەت دەوام بکا بێ شەریکەی دانێ کۆمپانیای دانێ بە ناوی خۆشیەوە دوایەش هەستیتن فڵت و فێڵ لە خەڵک بکاتن من کاک کامەران لە ڕێگەی بەرنامەکەی تۆوە یەکەم جار ڕوو لە حکوومەتی هەرێمی کوردستان دەکەم کە ئینجا لە دادوەرە بەڕێزەکان کۆمەڵە کەسانێک هەنە بە ناوی خۆیان سەرەتا کۆمپانیاکە دادەنێن سەرنجی خەڵک بۆ خۆیان ڕادەکێشن خەڵک هەڵدەخەڵەتێنن دوای هەڵدەستن بە گۆڕینی ناونیشانیان و شوێنەکانیان و ناوی خۆشیان و خۆیان لێ دەبەنە دەرێ. یانی فێڵەکە بە قانونیە؟ بە قانونیە ئەو کابرا زۆر شارەزایە من 4000 یۆرۆم داوە. باشە ئەی تۆ؟ من 4500 یۆرۆ زۆر زیاترە. چۆن ئەو دکتۆرەت ناسی؟ وەڵا ئەمە لە ڕێی برادەرایەتی و ئەوانە بەخۆی چکە دکتۆر بوو نا یانی نەمناسی بەس چوین تەقدیمی ئەو شەریکەمان کرد کە لە 2016 وە ئەرێ وەڵا وتم دکتۆر نابێ فێڵ بکا. ئێوە بەس ئەمە بەڕاستی هانامان لە بۆ ئەو تەلەفزێنەینە بەڕاستی یانی دادگا یانی هیچمان لە بۆ نەکا ئەوراقیمان غەرق کرایە دووەم جار ئەمە هانامان لۆ مەحکەمەی بردێ بەڕاستی هەتا ئێستا هیچ جوابیان نەداینەوە. ئێستا دەتانەوێت لە ڕێگای کەناڵی کوردستان 24 ڕای گشتی و دەستەڵاتداران ئاگادار بن ئەرێ وەڵا یانی بەڕاستی چونکە زۆر پارەکە چۆن پەیدا کرد؟ وەڵا بە قەرز پەیام کردەوە چونکە ئەو وەختی بەخۆی قەیران بوو یانی گۆتمان بەس هەر هەندەک ئاه ژیانی خۆمان با بگرینەوە بەس بەڕاستی یانی نەمان دەزانی دکتۆر ئەوهامان لێ دەکاتن و بەڕاستی هیچ کەم کوڕیمان نەبوو دەیگۆ شەهادە شەهادە دارمان هەبوو زمانی بزانین زمانمان هەبوو تێدا بزانین کە دەچینە قونسوڵخانەی دەیگوت شتی وا هەر نییە. باشە زیاتر لە سەد کەس دەبێتە قوربانی فێڵی دکتۆرێک لە ژێر ناوی چەند کۆمپانیایەک من دەمەوێت لەگەڵ پارێزەری یەکێک لە قوربانیەکان قسە بکەم بزانم لە ڕووی قانونیەوە بۆچی لە دادگا زۆربەی زۆری کەیسەکان ئەو دکتۆرە ئەو کەیسانە دەباتەوە با بزانم لەبەر چییە یان کەیسەکە دادەخرێ یان بە شێوەک لە شێوەکان دەگوازرێتەوە بۆ دادگای مەدەنی. جەنابی پارێزەر من لەگەڵ ئەو کەسە قسەم کردووە کە ئەوانە سکاڵایان لەسەر هەیە ئەو دەڵێ کاکە من هەموو شتەکانم قانونیە ئەوەی دەڵێ کۆمپانیای وەهمی ئەسڵ و ئەساسی نییە ئەوەی دەڵێ من پارەم داوە بە ناقانونی عەقدم لەگەر کردوون خەتای من نییە مەرجیان تێدا نییە دەڵێ نازانن ئەڵمانی نازانن چوزانم کۆمەڵێک پرەنسیپ هەیە ئەوان پێیان دانی. سەرەتا بەخێرهاتن دەکەم زۆر سوپاس. بەڕێزم ئەو شێوازە عەز دەکەم ئەوەی نزیک کەی ئەو وەسڵە باشە. ئەوە بە ناوی دکتۆر وەسڵی لەو بریکاردارانەم وەرگرتیە باشە ئەو وەسڵە ئێستا گۆڕیتی ناوی دکتۆر گۆڕیوە لە لە کۆمپانیای ئارامکۆوە کردیتە ئێراق جێرمن IGS ناوی کۆمپانیاکەی گۆڕیوە. ناوی کۆمپانیاکەی گۆڕیوە ناوی شەخسەکە گۆڕدراوە ناوی شەخسەکە و ناوی کۆمپانیاکە گۆڕاوە لە باشە کەوایە ئەوانە لەگەڵ وەهم عەقدیان لەگەڵ کردووە؟ وەهم عەقدیان نەکردووە بەڵام ئەوە هەستاوە دکتۆر بە ناوی وەهم ئیشی لەگەڵیان کردووە ئێستا دەڵێ پارەکە بۆ ئەڵمانیا بووە یان بۆ خۆی بووە؟ ئەسڵی لە ئەسڵدا بۆ خۆیتی یانی بەڵام پارەکە نەچۆتە ئەڵمانیا؟ نەچۆتە ئەڵمانیا بەڵام لە بەردەمی قازی لە بەردەمی دادوەری بەڕێز دەڵێ ئەو پارە بۆ من نییە باشە فەقەت جەنابی پارێ عمولەم وەرگرتووە. باشە جەنابی پارێزەر بە بەڵێ قوربان بەڵێ. یانی ئەگەر کەسێک سێ شەریکە ناو بگۆڕێت یانی بەڵێ. ناوی سێ شەریکەکە وەهمی بێت بەڵێ. بە ناوی وڵاتێک کۆمپانیایەکی بڕاندی گەورەی جیهان پارەکە سوڕ بزانی فێڵ لە خەڵک کراو زیاتر لە سەت کەس ئەی دادگا بۆ ئەو کەیسە بە هەند وەرناگرێ ئەگەر وایە؟ دادگا بە هەندی وەرگرتووە بەڵام ئەو کەسە زۆر فێڵباز بووە بە ناوی دکتۆر لەبەر ئەوەی هەستاوە چی کردووە عەقدی کردووە لەگەڵیان یاخود بۆ نمونە وەسڵی کردووە ئەو وەسڵە تەوقیعی بە بریکاردارم کردووە بەڵام خۆی نەیکردووە لە ڕووی قانون لە پێش لە بەردەم دادوەری بەڕێز هیچی بۆ نابێت. باشە چی حەل چیە ئێستا لە داهاتوو عەلی ئەو. ئەوانە هەموو پارەیانە بزانە تەمەشای ئەم برادەرە بکە ئەو هەموو فایلەی لە بەردەستە چی بەسەر دێ ئەمە؟ بەڕێز بەس ئەو برادەرە نیە من 33 33 نەفەر لەو بەڕێزانە هەمە بریکارداریانم معامی ئەوانم کەچی ئەوانە دێتن کێسی دەکەنەوە لە بەرامبەر کێسەکەی دەدۆڕێنن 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 لەبەر چی دەدۆڕێنن بە یەک سەبەب نازانم ئەوانە دەتوانی دانێک بینێ پێش بەڵێ. لەبەر ئەوەی یەکیان عەقدی کردووە کە عەقدەکەی دەکات لەگەڵی باشە. ئەو عەقدە تەوقیعی ناکا. ئەوەی دەیبینن یەکێک لە گرێبەستەکانە هەموو ئەو پارەیەی کە قوربانیەکان لەگەڵ کۆمپانیای ناوبراو گرێبەستی کردووە بەبێ ئەوەی ئەو کەسەی پارەی لە قوربانیەکان وەرگرتووە تەوقیع بکە یعنی عەقدێکی وەهمیە بەڵام لە هەمان کاتدا ئەو عەقدە لە مەحکەمە ناخوا؟ ئەو عەقدە لە مەحکەمە ناخوا لەبەر ئەوەی گرێبەستێکی ڕەسمی نییە. باشە ئێمە هەوڵ دەدەین بچینە بنکەی پۆلیس لە هەوڵ دەدەین لەگەڵ بنکەی پۆلیس ئەوانەی سکاڵایان لێ تۆمار کردووە چونکە لە زۆر شار و شارۆچکەی کوردستان سکاڵا تۆمار کراوە هەوڵ دەدەین لەگەڵ یەکێک لە بنکەکانی پۆلیس هەندێک زانیاری وەربگرین دواتریش لەگەڵ بەڕێوەبەری کۆمپانیاکانی کوردستان لەسەر ئەسلی بابەتەکە قسە دەکەین بزانین ئەو کۆمپانیایە وەهمی بووە یان ڕاست بووە. بەداخەوە لەگەڵ دوو دادوەری بەڕێز قسەمان کردووە لە نێو دادگادا کە یەکێکیان کەیسەکەی لەبەردەستە یەکێکی دیکەشیان دادوەرێکی ناسراوە بەڵام بەداخەوە نەمانتوانی ڕەزامەندی ئەوان بەدەست بێنین، گوتیان لەسەر ئەو کەیسە ئێمە نامانەوێ قسە بکەین، یەکێکیشیان گوتی پێویستی بە ڕەزامەندی سەرەوەی خۆمە، سەرۆکی دادگا گوتی دەبێ ڕەزامەندی ئەنجومەنی دادوەری وەربگرن تاوەکو دادوەرێک لەبارەی ئەم کەیساوە قسەمان بۆ بکە. بەو پێیەی کۆمپانیاکە دەکەوێتە گەڕەکی ئازادی لە هەولێر، ئێمە هاتووینەتە بنکەی ئازادی هەولێر کە زۆربەی کەیسەکان لێرەیە، لەگەڵ بەڕێز ڕائید مەند قسەمان کرد کە بەڕێوەبەری پۆلیسی ئەم شوێنەیە، باسی لەوە کرد کە چەندین کەیسی جۆربەجۆر لەلای ئەوان تۆمار کراوە، تەنانەت لە نێوان قوربانی و خاوەن کۆمپانیاکە زۆر جار شەڕی دەستە و یەخەش دروست بوو، هەردوولا سکاڵایان هەیە. کۆمپانیاکە یەکێک لە ناوی کۆمپانیاکان بە ناوی ئارامکۆ کە کۆمپانیاکە پێشتر ناوی هێناوە لۆگۆکەی دەستی بەسەردا گیراوە چونکە لەلایەن حکوومەتی هەرێمی کوردستانەوە ئەو کۆمپانیایە تۆمار نەکراوە واتە کۆمپانیاکە وەهمی وەهمییە ئێمە هەوڵماندا خۆی قسە بکە بەڵام دیارە لەسەرەوەی خۆی ڕێگا نادرێت لەسەر ئەم بابەتە قسە بکە ئێمە هەوڵ دەدەین بچینە لایەنی پەیوەندیدار لەوێوە لەگەڵ کۆمپانیاکان قسە بکەین و و بزانین کۆمپانیاکانی ئێستا کە کار دەکەن ناویان تۆمار کراوە یاخود نا. بەڕێز کاک پشتیوان خەڵکێک دەڵێ پارەمان دایتە کۆمپانیایەک لە کۆتادا بۆمان دەرکەوتووە ئەو کۆمپانیایە لەلایەن حکومەتەوە مۆڵەتی نەبووە یعنی پارەیەکی زۆریان داوەتێ بە دەیان هەزار یۆرۆ دۆلاریش نا یۆرۆ ئێوە وەکو بەڕێوەبەر سەرپەرشتی کۆمپانیاکان دەکەن مۆڵەتیان پێدەدەن چەند زانیاریتان هەیە لەسەر ئەم کەیسە؟ خۆی تایبەت بەو کۆمپانیا کۆمپانیایەک هەیە بە ناوی ئارامکۆ ئەو کۆمپانیا بە هیچ شێوەک لای ئێمە تۆمار نییە خەڵکانێک هاتوونە لامان یعنی لە ساڵانی ڕابردوو ئەو ساڵیشی لەگەڵدا بێ پرسیان کردووە کە حەقدیان کردیە یان پاریان دایە بە کۆمپانیایەک بە ناوی خوێندن و بە ناوی گرێبەستی کار کە بچنە وڵاتی ئەڵمانیا کە هاتوونە لای ئێمە تەبەن پارە هەیە پارەی خوراوە یان گرێبەستەکە جێبەجێ نەکراوە هاتوونە لای ئێمە پرسیویانە پاش ئەوەی کە تووشی کێشەکە بوونە ئەو کۆمپانیایە تۆمارە یان تۆمار نیە، بەڵام ئەو کۆمپانیا لای ئێمە تۆمار نیە. پێتان وایە کۆمپانیای وەهمی زۆر بێ لە ئەسڵدا لای ئێوە تۆمار نەکرابێ؟ بەخۆی دوو بابەت هەیە لێرە، ئەمە ئەگەر لە من بپرسی چەند کۆمپانیا لە شاری هەولێر تۆمارە، زیاتر لە 16 هەزار کۆمپانیای خۆماڵی لە شاری هەولێر تۆمار لە سنووری پارێزگای هەولێر، تەبعەن هەر پارێزگایەک بەڕێوەبەرایەتیەکمان هەیە. زیاتر لە 2500 کۆمپانیای بیانیشمان هەیە، لقی کۆمپانیا ئەجنەبیە کە لە شاری هەولێر فقط لە سنووری پارێزگای هەولێر لقیان کردیتەوە. ئەگەر بچی هەمان ئەو پرسیارە لە دایرەی زەڕیبەی بکەی حەدەدەکە زۆر کەمترە. خەڵک دەپرسی ئەو کۆمپانیای تر هەمووی وەهمیە. نا بخۆی ئەو جۆرە کۆمپانیە وەهمی نییە بە ڕسمی تەسجیل کرایە لە وەزارەتی بازرگانی دۆسیەی هەیە لای ئێمە بەڵام ساڵانە نەهاتۆتە لای من کە دۆسیەکەی نوێ بکاتەوە داوای پشتگیری بکات داوای ئەوراقی موسەدەق بکات لۆ ئەمن بڵێم ئەو کۆمپانیا بینێرمە زەڕیبە لە زەڕیبە تەسجیل بێ مامەڵەی هیچ کۆمپانیایەک بەوێ پاکانەی زەڕیبەی ناڕوا بەڵام ئەگەر نێتەکنە من کابرا ئەم تەل هیچ ئەولیاتی لەکنە من هەیە بەس ئەگەر بەخۆی بەدواداچوون نەکات نێ نوێ بکاتەوە ئەم دوایدا ناچین بۆ نوێی ناکەی و بۆ تیمیش نییە نەهاتیش. سەردانیان بکات و تیمیش ئینزالی. نییە و بەشێکی زۆری ئەو کۆمپانیانەش بەڕاستی کە ئیش ناکا خەڵکانی بیانی یان خەڵکی دیکەش هەیە بە دەیان شەریکەی هەیە ئیشی نەماوە تەسفیە ناکا بە شێوەی یاسایی بێ داوای پاکتاوی کۆمپانیاکەی بکا کۆمپانیاکەی ئاوا بەجێهێشتووە بارەگای نییە نوێی ناکاتەوە زەڕیبە نادا میزانیە دروست ناکا ساڵانە باشە بەشی کەوا خەڵک بەو لە کۆمپانیایە ئیلتیزامات دەڵێی خۆت قوتار وەهمی دەکا باشە بەڵێ. کاک پشتیوان بێینە سەر ئەو کەسێک دێ کۆمپانیایەکی وەهمی دادەنێ پارە لە خەڵک وەردەگرێ دواتر کۆمپانیاکە لادەدا لۆگۆکەی ڕەش دەکاتەوە و شوێنەکەشی دەگۆڕێ لە ڕووی قانونیەوە چی لەگەڵ دەکرێ ئەمە؟ بەخۆی بەپێی قانون ئەگەر شەریکەک لەلای ئێمە تەسجیل بی لە هەر گۆڕانکاریەک لە بارەگای کۆمپانیاکە لە ماوەی حەوت ڕۆژ دەبی دایرەی شەریکات ئاگەدار بکاتەوە کە بارەگاکەی گۆڕیە و ناونیشانە نوێیەکەشی بە ئێمە بدا باش بە ئەگەر تەسجیل پێچەوانەوە نەبی غەرامە دەکرێ باش ئەگەر تەسجیل نەبی یانی ئەگەر ئەمە تەسجیل نەبی ئەمە ئاگادار نینە کۆمپانیا تەبعەن هەر کۆمپانیاک لە شوێنێک دادەندرێ مەفروزە مۆڵەتی ئاسایشی هەبێ. دەچێتە دەچێتە قالبی تاوان سەرپێچیەکی بەخۆی بە زاق. پێی قانونی شەریکە دەڵێ هەر شەریکەیەک ئەگەر چاڵاکیەک هەر کەسێک چاڵاکیەک لە ژێر ناوی شەریکە ئەنجام بدات و تۆمار نەکرابی بە فەرمی لە وەزارەتی بازرگانی غەڕامە دەکرێ بە بڕێک کە بڕەکەی سێ ملیۆن دینارە یانی بڕەکە زۆر زۆر کەمە و یەک شتی دیکەش کە پێم گرنگە بیڵێم هەتاوەکو ئێستاش غەرامات بەڕاستی وەرناگیرێ لە شەریکات قانونی شەریکات تەسیلاتێکی زۆری تێدا کرا زۆر بڕگەی هەیە کە کاری پێناکرێ یەک لەوانە کە غەراماتە لۆیە خەڵکانە کێ دۆسیەکەی خۆی نوێ ناکاتەوە بارەگای دەگۆڕی ئاگادارمان ناکاتەوە خەڵکانە کاتێ لە پێچ و پەنا ئیش دەکا ئیجرئاتی توند نییە و لەگەڵ ئەو شەریکانەشی کە هەیە و پێچەوانەی قانونی شەریکاتە غەرامات وەرناگیرێ لە ئێستا داوا داوامان کردیە و قایمە و شتی وام وەرز کردیتەوە لە ڕێی بەڕێوەبەرایەتی گشتی وەزارەتی بازرگانیەوە کە ئەو غەراماتانە یانی پەسەند بکرێ ڕەزامەند بدرێ کە وەربگیرێ حاڵەتە کە غەرامات وەرگیرا شەریکات بەخۆی پابەند دەبی بارەگا خۆی بگۆڕی فەوری دی ئاگادارم دەکاتەوە چونکی هەتا ڕۆژانە هەتا 300 هەزار دەکری غەرامەی شەریکەیەک بکرێ گەر لە ماوەی حەفت ڕۆژ ئاگاداری ئێمە نەکاتەوە بەس شەریکەیەک کە لەلای من تۆمار نەبی من ڕقابە و تەفتیشم نییە بەدواداچوون بکەم ڕۆژانە لە شار بگەڕێم قەتعی شەریکەیەکم دی بزانم ئەو شەریکەیە تەسجیلە یان تەسجیل نییە. بوونی بۆشایی یاسایی هۆکارێک بووە کەسێک لە ڕێگای پیشەکەی، لە ڕێگەی کۆمپانیایەکی وەهمی وا بکات پارەی دەیان کەس، سەدان کەس لەم کوردستانە بخوات و و بە ئازادیش لە شەقامەکانی کوردستان هاتوچۆ بکات. وەک بەڕێوەبەری کۆمپانیەکان باسی لێوە دەکات، ئەو کەسەی پارەی وەگرتووە بە ناو کۆمپانیایەکی وەهمی، یانی لە ئەساسدا ناوی تۆمار نەکراوە، سزاکەی بە پێی یاساکانی ئەوان سێ ملیۆن دینار غەڕامەیە، لە کاتێکدا ئەو دەیان هەزار دۆلاری وەرگرتووە لە هاوڵاتیان. بەشێکی زۆر لە ئەوانەی بوونەتە قوربانی داوا لە دادگاکانی کوردستان، دادوەرە بەڕێزەکان دەکەن، دەڵێن کەسێک فێڵی لێ بکرێ قەینە، دوو قەینە، سێ قەینە، سەدان کەس فێڵی لێ بکرێ و بە هەزاران یۆرۆ پارەی لێ بخورێ و کەسەکەش بە ئازادی هاتوچۆ بکا، ئەمە جێگای لێپرسینەوەیە. ئێمەش هەوڵ دەدەین ینی لە چوارچەوەی بەرنامەکە بەرچاوڕوونیمان داوەتە هاوڵاتیان و و لەسەر ئەم کەیسەش داوەتە ڕای گشتی لەوەی هەر کەسێک نەچێت لە چوارچێوەی یاساکان یان فێڵی فێڵێک بدۆزێتەوە پارەی خەڵک بخوات. تا باسێکی دیکە و بابەتێکی دیکە بە خواتان دەسپێرم.